ئاگاداری بەڕێستان دەکەین سبەینێ ڕۆژی یەکشەممە 14/1/2024 ئەنجومەنی سەرتاسەری مامۆستایانی ناڕازی خۆپیشاندانی فراوانی گەورەی ساڵی نوێ لەسەر جەم شار و شارۆچکەکان ئەنجام دەدات. بۆیە داواکارین لە خوێندکارانی زانکۆ، مامۆستایانی ئاینی، دایک و باوکی خوێندکاران، ڕۆشنبیران و هونەرمەندان، مامۆستایان، فەرمانبەران، کاسبکاران و خانەنشینان، خاوەن پێداویستە تایبەتەکان و تەندروستکاران و چین و توێژە جیاوازەکانی کۆمەڵگە و سەرجەم هاوڵاتیانی ستەمدیدا بەشدار بن و خۆپیشاندانەکان بە گوڕتر و فراوانتر بکەن، چونکە بێدەنجی زیاتر لە بەرامبەر ئەم دەسەڵاتە خۆسەپێنە قەیرانی زیاتر وە بەرهەم دێنێ و بێموچەیی و بێکارەبایی و بێبازاڕی زیاتر دێنێتەکایەوە. ئەرکی سەرشانی هەمومانە یەکگرتووی ئەم خەباتە مەدەنیە پرجۆش و خرۆشە فراوان بکەین و تاکو بتوانین کاریگەری زیاتر دروست بکەین و دەسەڵاتی بێئاگا و بێباک لە مەترسی ئەو بێمنەتیە بەخەبەر بێنینەوە. پێکەوە هەموو ئەو ئیدارە دانەخراپ و مەترسیدارە ڕابگرین کە ڕوبەڕووی هەمومان بۆتەوە. هاوکات لێرەوە ڕای دەگەێنین 14/1/2024 کاتژمێر دەی سەر لە بەیانی لە 13 شار و شارۆچکەی جیاواز خۆپیشاندانی جەماوەری فراوان ئەنجام دەدرێت. سلێمانیش لە بەردەم پەروەردەی ڕۆژئاوا دەبێت. بە هەمان گوڕوتینی ڕابردووش بەردەوامی بە بایکۆت دەدەین، وەک فشارێکی جددی و تەواوی بەرپرسیارەتیش لە ئەستۆی ئەو دەسەڵاتەیە کە مامۆستایانی ناچار کردووە جارێکی تر بایکۆتی سەرتاسەری ڕابگەیەنەوە. لێرەشەوە دڵنیایی دەدەین کە لە بەردەوامی خەباتی مەدەنیدا شێوازی نوێ و کاریگەری نوێ و ڕێگەی جیاواز دەگرینە بەر و فراوانتر لە ڕابردوو بە هەماهەنگی لەگەڵ خوێندکارانی زانکۆ و چین و توێژە جیاوازەکان ئەم خەباتە درێژە پێدەدەین تا دەگەین بە ئامانجەکانمان.